ئەم کات باشکا کاروان پێم خۆشە بیرۆکەی ئەم درامایان پێ بڵێ هیچێ بوو چۆن بوو بڕیاردا سینارۆەکە بکەی بە درامە لە بیرۆکەی خۆم و سینارەکە ژەر خۆم دامڕشتووە بڵێ نووسین و سینارۆ دەرێنانی خۆمە لە ساڵی 2009 ئەم سینارۆیەم نووسیوە ئەو ئەکتەرانەشی کە دەوری تیابین خۆ دەزانیم ئەکتەری بازمون ناوی مامۆستان لە خوا بەزیاتە یاسەیەشەکە زۆر زۆر باشە و لە ڕووی تەمسیل و لە ڕووی سینارۆ و لە ڕووی هەموو تەکنیکەکان زۆر باشە باسێکی کورتی دیتێڵی سینارۆکەمان بۆ بکە سینارۆکە کێشەیەکی کۆمەڵایەتیە کە عایلەیەکە چوار کچی هەیە ئەم کچانە هەرێکی کێشەیەکیان هەیە لەو سینارۆیە کابرایەکی تیاکە بە مامۆسا عەبدولی حەمەجوان دەورێ بینێ کە دەوری ئاغایە ئەو عایلانە و ئەو کەسانی کرێنە ئەو سینارۆیان هەمووی لە چوار دەوری ئەوە سوڕێنەوە ئەو بووە بە حلکێری کێشەکانی ئەم سینارۆیە هەندێ دەرهێنەرەیە یاخود هەندێ هونەرمەندەیە ئەزموی 50 ساڵ 40 ساڵی هەیە ئەڵێ بەخۆم ناڵم دەرهێنەر تۆ ئەزموونێکی کەمە هەیە لەم بوارەیە چۆن پێناسەی خۆتەکەی بە دەرهێنەر لانە حورمەت مێ بۆ دەرهێنەرە کۆنالانە ئیشیان کردو خزمەتیان کردو بەڵام کۆمەڵێکیان هەیە بۆ هونەر ناکردو بالفعل بەخۆیان بڵێن هونەرمەند نیم لەبەری هەر بۆ تیجارەت و بزنس کردویانە ئەگەر ئەو 50 ساڵە خەریکی هونەرە هەبوایە تا ئێستا دوو درامامانە بووە کە دوو کەناڵ بە عەرەبی تەرجومەی کردە لایەنە پەیوەنددارەکان وەزارەتی ڕۆشنبیری بەڕێبەریاتەکان ڕۆشنبیری سەپۆرت و پشتگیریەوەیان کردو بۆم درامە وەڵای سواز بۆ پرسیار لای من وەزارەتی ڕۆشنبیری نابینم نا وەزارەتی ڕۆشنبیری شت نیە لای من وەکو خۆی خۆم لەبری من لە باوەڕە پێیان باوەڕم بۆ وەزارەتی ڕۆشنبیری هەر نییە و لەم وڵاتەش پێویستە بۆ نیە کە وەزارەتی ڕۆشنبیری موافقەوە بۆ بکا بۆ هیچ تا وڵا بێتەوە درامای سەمای تەرزە درامێکی گەورەی شتێکی تازەیە بەڕاستی من وەکو سیناریۆ سیناریۆی تازە لە کاری کوردیە لە ئیشە کوردیەکانە تەقریبا نزیکی 25 بۆ 30 حلقەیە من دەوری ئاغام ئاغاکەتم ئاغایەکی باش نەگە ئاغایەکی خراپ نا ئاغای شارە تەمەن کۆمپانیا هەیە بەڵام کۆمپانیەکی لە خزمەتی خەڵکایە تەقریبا زۆری مەشاکیلەکان ئەگەر ڕوبەڕووی ئاغا بێتەوانی و ئاغاژە بێتە بە کلیلی چارەسەری ئیشەکان بەشداری لە درامای سەمای تەرزە باسیکە درامایەمە بۆ کۆ ڕۆڵی تۆ چیە لەم درامایە باز لە کێشەی کۆمەڵایەتیەکات بازە کچێکەکات کە قوربانیە یا بۆ ئایلەکەی بۆ کە سوکاری من ڕۆڵی سەرەکیم هەیە بە ناوی تەرزە ئەزمونێکی تازەیە بۆ من چونکە پاش چەند ساڵێ مە یەکەم دەرکەوتن ما لە درامایە دوای وەستانی چەند ساڵێ ئەمە چ منا بازاڕیەکە؟ کاروانی دەرێنەر بە بەردەوامی دەوری بتوڵیا بە هاوسەرەکەی چۆن ئەمجارە دەوری بتوڵیاوە بە تۆ هەڵبەت ئەویش خەونی توانای خۆیەتی بەڵام پێویستی بە توانای تازەتر هەیە پێویستی بۆیە کە ئەو کارکتەرە ئای لەگەڵ ئەو فەیسا یا لەگەڵ ئەو فیگەرا یا لەگەڵ ئەو تایپا ئەگونجەی یان نە هەموان خەونی توانێت باشن ئەوە نییە کە ئەگەر درابی بێکێکتر ئەو کەسە ڕافزگرابێتەوە یا خاوەنی توانانە بێ من بەسێکاری قورس دەستاوم ئەم درامایە درامای سەمای تەرزە یەکەم کارم یاریدەری دەرهێنەرم دووەمیش بەنامەڕێژی شەکەم بە سێمیش ڕۆڵی سەرێکی مەیە کە ئاغا باوکمە واتە کە عەبدولی حەمەجوان دڵنیام ئەمیشە زۆر جیاوازتە بێ و کاتە بینەریش بڕیارێت لە دووەکەم لەبە خاتی خۆت و مناوەکەمان ئەی نابێ ئاگامێ وێ بۆ ساقا بۆچە نام دەبێ ئاگا لە من بێ تو خێزانی منی دەسە بێ زەحمەت تۆ لە چەند فلیمێکا بەشدار بووی لە چەند درامایەکا بەشدار بووی بە پی پێویست دەر نەکەوت هەرچەندە کارەکانیش زۆر بوو مەوە کار بۆ چیە گەڕێتەوە وڵای ڕاستیەکەی هۆکار بۆ ئێستا تا ئێستا بڵێن دوو درامای کە و دوو فلیمی کەمانەیە هەم لەسەر تیرۆر و داعشوە و شتانە و قارمانەتی پێشمەکە بشانەیە بەڵام هیچ کەناڵێک ئامادە نییە لێمان بکرێت پەخشی کات بۆ ئێمەش تا ئێستا دوو درامای کە و دوو فلیمان هەیە لە ماڵەوەی هۆکارەکەت چیەکە وەری ناگرن یان مەسەن پەخشی ناکەن
والله هو كارك أبو قيران قريته بارا إيش كان عليك بارا أبو إيشان نادي سوش بهو كاري جروب تالتصاص كومباني تالتصاص أمي شو معبرها مناو بسر برشتاريك عبد الله حمد جوانو كمالي هنا جوانا كان من برا الله هجر دوري من الدراما السماعي ترزا رولا كم باشا خراب نية شكله كارك ترسري كاني أجا هلا نبم سي كارك ترسري كيتي أي شكله كارك ترسري كاني نمدري ما بشتاريك اگه چی هستی که که لگل کارکاران شکیه کم کارتی کشی لگل آگی؟ نه پیشتر ایش من هبو پیه کامونو کارکاران آواد بس خوش حالمه که ستافی که تازه دواتر هند کارکتری استیر آسایی تیه لوانه ما مثلا جنی ابراهیمی تیه لوانه ما مثلا حکمت هندی تیه کامل اکتری بارسی تیه لنا من درامه براسی ام درامه اشتی که زور باشی لوانه شارکان این کورسانی پیکو گرید داو هاولی ده ام درامه کارکترکان شارکان تر که کاتو بونم نفتا چمچمال لم درامه بشداره کرکوب لم درامه بشداره